سوودەکانی هەنجیری و شکراوە بە سوودا بۆ گورچیلەکان و میزڵدان و ڕێڕەوی میز هێنەرە و جەستا لە مادەژەهراویەکان پاک دەکاتەوە، چارەسەری کێشەکانی سنگ دەکات و پلەی گەرمی جەستە دەپارێزێت. هەروەها هاوکارێکی باشە بۆ بەرگری جەستە لە نەخۆشیەکان. چارەسەری گرفتەکانی دڵ دەکات و ترپەی دڵ ڕێک دەخات. چارەسەری کۆکە و بەڵخەم دەکات. تەنگە نەفەسی کەم دەکاتەوە. جگەر چالاک دەکات. بۆ ئەوانەی مایسیریان هەیە بە سوودا. پارێزگاری لە تەندروستی مرۆڤ دەکات و هاوکارێکی باشیەتی بۆ هێشتنەوەی تەندروستێکی باش. فشاری خوێن ڕێک دەخات. یارمەتیدەرێکی باشە بۆ ڕێگری لە شێرپەنجەی پێست و پرۆستات و مەمک. چەوری خوێن کەم دەکاتەوە. ڕێگری دەکات لە هەستی زۆربرسی بوون. بۆ ئەو ژنانە بە سوودا کە سۆڕی مانگانەیان نامێنێت بەهۆی تەمەنەوە. سوودی بۆ ڕوخسار هەیە و جوان و گەشاوی دەکات.